هدا بينا خوشا قسيناشياو بكار بيني لا باردوخيا اسايا، قسيناشياو قسينا بسان بيبدام تاع، بالله لا برامبرستم كار ورايقي ياو. يعني مثلا انا فرمين لا يحب الله الجهر بالسوء من القول. لا. هدا ك خوشنيك، وتينا 20، قسينا 20 بيبدامي بدامي كسيكة بالله الا من ظلم. بالله ما قستم اللي يكره، ما في خويتي قصبله. مافی خۆیەتی یعنی بەرامبەرەکەی تەوسفکە بە یکێک گیان لەبێت دەڕندەکان. مافی خۆیەتی تەسیفکە بە ماسەەن بەوەی کە پێی بڵێ تۆ بێ باوەڕیۆ تۆ مەسەن ئەگە باوەت بەخواابایوەت نەکرد یا دوول لە ڕی مەجلیس مەسەەن پێی بڵێت تۆ بێڕەوشی. یا بڵێت تۆ گورگگی یانیتەوسفکە بە حیوانێکی دەڕندە ئێوە خسکی نەشییاوە. يقصد أن أشياء الدروز مسلمان المسلمين بران بربا، هيتش كاسك بيكا، مادام بس لنا كرابي، كرا ما في خويتي، بزبري سيري جالافكا. لخالك كترا، خدا، أفرمي، إما إيه طيبات من لسر بني إسرائيل حرامك، لا، بارودوخي ديالي طيبات، كيتشتا باكا كان، بوشي، لبريستا مكارمون. أفرمي، فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيب، طيبات أحلت لهم. لە بر وییسستە مییان کرد ئێمە تەیبات من لەسەر حرام کردنن کە پێشتر حەڵ بوو بۆە یعنی تەنانەت ئەوتانێ وەکو تاقیکردنەوەە بۆی دەست هەڵگرن دەستەمەکەیان لە درڕندایاتیەکەیان تەیباتی لەسەر حرام کردن یەکێتتر لە خاڵەکان هە خوددا نانی شرک کە ئی تاوانێکی زۆر گەورەیە بەستەم ئەژماری کردووە یعنی شرک بەستەم ئەژمار کراوە کەواتە یعنی ئەم کەلی هەر کەسێکیش موشریک بێ کەواتەستەم کارە، بۆچیستەم کارە، چونکە بڕەزان ئێمە بۆچیە بێتەنها یەک خوددا بپەرستی، لە بەرەوەی ئەو خدایە خاوەنی ئێمەیە، بۆچی ئەخ لە زمانی کوردیشا کەیممەی خوددا یانی خاون، هۆی ڕاستستی یمەکە فارسی لە ڕیشی زمانەوانی فارسیە خدای انی خاوەن، یانی مالیک بۆچی خاوەنە لە بەرەوەی بەدیهێنەرە. کەدام ئەو تۆی دروست کردووە ژیننگی بۆ ساس کردووی هەستە ئەزمونیەکانی پێبەخشیوی ژیریشیکار و لێدانەوەی پێبەخشیوی مڵی تەمەنی پێبەخشیوی یاعنی مافی خۆیەتی داوای ئەوت لێبک کە تەنها پرستش و بەندەتی ئەوکەی کاتێ هاوڵ بوو هاوڵی بە بڕیارری هاوبەشی بۆ بڕییاری کاواتە تۆستەمت کردووە یاعنی تۆ شتێک کرد لە جێ خۆی داە ناوە کە بری تێلەوەی پرەرستش و بەندیەتی تەنها بۆ خوددابکەی کەسێکی ریشت تیا هاوبش کردووە. ئەمە لێرا، خدا شکیشی بە زوڵم داناوە لە شوێنێکی تررا ئارامی باسی ئاماشە بەوە کا خۆی گەورە ئەفەرمێ هەر کەسستەم تێکەلی ایمانەکەی بکات هەر کەستم تێکەلی ایمانەکەی نکات لە قیاممەتە ئەوە ئارامی و ئاسوودایی بۆ هەیە کەواتە ئەگەر کەسێک لەم دنیاستەم کار بێ چاوەڕی ئارامی و دڵنیایی نەبێت لە قیاممەە يعني كافر من الذين امنوا ولم يلبسوا ايمانهم بظلم اولئك لهم الامن يعني طبعا ام اياتا ام ظلم ما بس في شركه سنك هل سياق اياتك بس يشيك بس وكيف اخاف ما اشركتم ولا تخافون انكم اشركتم بالله ما لم ينزل ينزل به عليكم سلطانا ليرى ما بستك من بلم هركس يستمكار كاربو مشركه لێرامانی ببلێن هەر کەس مووشیک بووستەم کارە ئێمە باسی وێنە شتێکەکە ئەکەین یاعنی کێستەم کارە وستەم چییە یەکێک لە جۆرەکانیستەم شیرکە دیخوا فەرمی هەرکەسێکیش بە و حاڵتەوە بمرێ ئارامی و ئاساییش چاوەڕێنەکە یکتر لە خاڵەکان ئەوەیە ئەفەرمیێ هەرکەسی ماڵی هەتی و بخوا هركا سي مالي هاتيوب قوا باستمكار اجمالكري، كيفاستمكار اجمالكري؟ بدل يعيش زاي هي، افرمي إن الذين يأكلون أموال اليتامى ظلما، إنما يأكلون في بطونهم نارا، وسيصلون صعيرة. و آه هركا كوا مالي هاتيوب بستم باستم، يعني بروانا يخوان، أو أوكواي أجري خواردبي، يعني بدل يعيش لعاقبتا، للمستقبلا، أجري دوزخكين النافسكية ولا بري أو كبستم باستمكارديتي. Wow.